پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم وهلل الله مئة تهلیلة ئەی ئوم هانی سەد جار بڵێ لا إله إلا الله تملأ ما بين السماء والأرض ئەو سەد لا إله إلا الله نێوان ئەرز و ئاسمان بۆ پڕەکە لە خێر و چاکە هەموو بینی ئەرز و ئاسمان چەندێکە بە سەد لا إله إلا الله هەمووی دەبێتە خێر و چاکە بۆ قیامەتت بە ئەندازەی نێوان ئەرز و ئاسمان چەندێکە ئەوەندە لە ڕۆژی قیامەتا تای تەرازوو چاکەت قورسە بێت. نێوان ئەرز و ئاسمان بۆشایی ئەرز و ئاسمان چەندێکە هەر هەموویت بۆ پڕەکا لە خێر و چاک مەگەر خوا بزانێت چەندێک قورسە نێوان ئەرز و ئاسمان چەندێکە بەس ڕەب العالمین ئەزانێ بەس تەنها بڵێ سەد جار بڵێ لا إله إلا الله و پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێک ئەم کردەوانە بکە ولا يرفع يومئذ لأحد عمل إلا أن يأتي بمثل ما أتيت به لەو ڕۆژەدا کە تۆ سەد جار دوتوتە سبحان الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر چوار ذکری ئاسان سەد جار بیکە ئەو ئەم هەموو خێر و پاداشتە دەسەکەی کە باسمان کرد زائیدەن لە ڕۆژی قیامەتشا تۆ بێگومان سەربەرزی، ئا لەو ڕۆژەدا کە لە دونیادا ئەم سەد جارە ئەم چوار زیکرەت کردووە هیچ کەسێک نییە بەقەد تۆ کردەوەی چاکی پێ بێ. هیچ کەسێک نییە لەسەر زەویدا چاکەکانی بەرز ببێتەوە بۆ لای خوای گەورە بۆ سەروی عەرش چاکتر بێ لە چاکەکانی تۆ ئیلا مەگەر کەسێک وەک تۆی کردبێت. جا گەر پێت خۆشە لەسەر زەویدا باشترین کردەوەت هەبێ ڕۆژانە باشترین کردەوەت بەرز بێتەوە بۆ لای خوای پەروەردگار لە سەروی عەرشەوە تۆ یەکێک بی لەو کەسانی کە لە کردەوەی چاکا دەرەجەیەکی لەسەر زەویە سەد جار ئەم زیکرانە بکە سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر بەلایەنی کەمەوە ئەگەر دووسەد بیکەی خێرەکە دووقاتە دە هەزار بیکەی خێرەکەت دەقاتە جا بەلاین کەمەوە دانیشت بۆ خۆتان شوێنێکا پاڵەکەوی یا دانیشتە بۆ خۆت سەد جار ئەم چوار زیکرە بکە ئینشاڵا ئەم هەموو خێر و بەرەکەتە دەستەکەوێ ئینشاڵا بە ئیزنی خوا وەڵڵاهی ئەوەی کە لەما دەستەکەوێت لەم چوار زیکرە بە چەندەها دەفتەر پارە بە دەیەها دەفتەر پارە ناتوانی تەعویزی کەیتەوە بای دەیەها دەفتەر پارە سەرف کەی بەقەد ئەو چوار زیکرە خێرە دەست ناکەی بۆ قیامەتت. جا ئینشاڵا با زیکری خوا بکەین دڵەکانمان زیندوو کەینەوە بە زیکر و یادی خوا بەڵکو ئینشاڵا ئەم هەموو خێر و پاداشتەمان لە دەست نەچێ وەڵاهی ئەوەی کە ئەم حەدیسە تەتبیق نەکا لە ئیمانەکەی خۆی بترسێ ئیمانی زۆر زەعیف و لاوازە خەریکە کوژێتەوە کۆتایی پێهاتووە ئا ئەمە گەر تەتبیق نەکات چ خێرێ لەم ئینسانە بینێت.